ڕۆی تەقرەی لێدا. والله صعبة. کاکە جیبادی ئادی ئادی. چ دەیەوە؟ خۆ ئەولێ دەرێ دەرێ دوبێ برام، بڕۆ ئەولێ، بڕۆ دوبێ، ئەگەر خڕگەموانە و کوردی نازانێت تەواقتن. ئێ بکەین بێ دەگوت چ دەگوت و دەبوو هێرکێ بینە. هێرکە ڕۆ. ئەو ژیان نییە با. ئەتوو کەس نانی سەعات 12 نانی سبێنێ خواردیە. ئەی چ بکەم برا، تا دەستامە. دەکەی وەلا کەس breakfast ە. ئەرێ والله ئەوە نەک breakfast، هەندر breakfast ە، ئەرێ والله. کەسەر ناری بستە بە ڕۆژە سەری دەستێ. ئەی ئەتوو والله تو ماری، والله. ئەرێ والله تو ماری مار. ئێ باشە شێری هەردوو حیوانن، یعنی لۆ پێت ناخۆش. دەڕۆم سەفرم، والله جوان نییە لە من دەن. ئێ دانیشمە لەوەی دەوە بگرم کۆرم، خۆزگە بەدەی تو خوارەکە، بەدەی تو ها دەی تو بمرم لۆی شئت سئت قئت پئت چارتا کوڕە بە زیادی کوڕی نازانم چێ. برێ بە قورعان ئاها تەڵقە چ زیاد کە سوندی دەخۆم، تەڵقە چ زیاد کە بەو جامەی بە دەنووسێ. ئەی سوگەر ئەو بە سوندیش دەخۆم، سێ دەقە خۆت بۆ کورسی دەکەی قسان دەکەی. خەسوو زیاد کەم، زیاد کەم، زیاد کەم، یەک تەڵقەی زیاد کەم. ئەوە ناخەوێتەوە. جلدم دڕا. زەما چۆن باش نەحواڵتان، دەنگ و باستان؟ کوڕە بەس دانیشە، بەس ڕاوەستە. کاک میران. دزی هەم تاوانبار، چونکە دڵمت دزیوە. کاکاوە ئیشەڵا. ئەی بێوەفایی. لەسەر خێران. زاڵمیەک تۆم نەدیوە. ئەم زاڵمم. ئەمە شت بەجێهێشتیا. قوربانتان، ئەمە ناودرم، ناودرم. برا گەورەی، سەفەری لەگە خۆ دەبەی؟ سەفەری لەگە خۆم دەبەم، بکە ناو قاپە. دوای ڕسمەش جەماعی ئەوە دایخ ناو باغر. تا جان ئێستا ڕسمەش جەماعی دەگرین کاکە. تا برا گەورە. شتی وا بووم هەتا ئیشەکانم جێبەجێ کرد و بەخۆتان زان سەفەریش ئەمڕۆ خۆڕاتا شتەکان جێبەجێ دەکرد. ئازیزی من، ئەرێ بەخوای دڵی منن، دوعای خێرم لۆ بکەن. ئینشاءاللە بە سناپەکەەوە دەگەڕێمەوە ئەگەر خوا حەزی، بەگەر ناش هەر خوا گەورەیە، هەر بەردەوام دەبی. ورەمان بەرزە. زوی برام یاتاغی هینا شەوێ لێوە دەبین ها ئینشاءاللە. جانەکەم دوعا مالەو کە دوعا بە قوربان. زۆ بڕۆ بەناو ئەوە سارێ، بەناو جامتای، جامتای بەناو ساریان. ئەو چ گارەگار لە پشتەوە؟ دەی کاکە سارە، بەناو جامتای برام دەی. لە سپێنێکەوە نەمزانی ڕاوەستا چیە، ڕانەوەستام بەخوا لە سپێنێکەوە ئەوە ئێستاکە وا چایەکی دەخۆم. ها ئەوە نانی سبێنێ و نێڕوانێ و سبێنێ خوارد. وڵی سبێنێ یەک دوو پارم خوارد. پیاوای بە درۆی بکە، جوان نییە و نیا خۆش نییە. کو ئەو های برێ کوڕم، کو ئەو های برێ، یعنی لۆ لۆ، یعنی چی؟ یعنی ئەو خۆشە و درۆیانە معنای نییە کوڕم، معنای نییە. ئەو کاکە دەمەکانی درۆم لەگە خۆم کرد، بە قورئان ئێستا درۆم لەگە خۆم کرد. ئەو جەماعەت تەمەشام دەکەن، درۆم لەگە خۆم درم، نانی سپێنم نەخواردێ، خواردی شتم. ئەخە لۆ درۆی دەکەی؟ خواردت نیوڕان نەخوارد؟ نیوڕان نا، سبەینێ خواردی. لێرە خوارد. ئێ ئاس ئەوەی نیوڕان ئێسم خوارد، ئەوش درۆ بوو. کاکە درانگە بە قورئان. دەداش وەڵا هەولێر خۆشترە دەداش. کورە درانگە وەڵا، سەعات 8 یانێ. وای چەند خەمی عەلەکەمە، وای چەند خەمی عەلیمە. ئەیا مزانم بەبێ منەوە ئەوانە ئیدارە ناکرد کاکە بەخوای. وزباتو دەرە سەی. سڵاو. قوربان وەڵای ئەتواق نەبی، ئەتواق نەبی برا. ها وەڵا جەما ماڵ من دانیشتنەوە. عەلی دەرێ مەڕۆن، عەلی دەرێ مەڕۆن. درەنگە. ئارێ وەڵا کاکە، وەڵای نازانم خەت دەمینێ نامینێ، پێ ڕادەگەم سناپی دی بکەم. ئەوەندە پێم بکرێ لەگەڵتان دەبم، ئەوەندەش پێم نەکرێ زۆر زۆر داوای لێ بردنم هەیە. بە قوربانتان، خۆشم دەوێت. چێ ڕاگەیشتنە دوبەی بە قورعان زۆر زۆر نا نا دوبەی نیە. کورە تۆ کچی ئەم زەمانەی. ڕاگەیشتنە دوبەی. سەفەر مەکە با ناسووتێم من بە چاوەڕوانی. عەلی بەتمای ڤیدیۆیە ئا خۆم بێتام دەکەم نایەلم بکە. ئەوە بێتام کردنی سنایپ پێ دەرێت. سلام کاک دانا دەڕوا سەفەری هەیە سەفەرێکی لێ پێشە دوعای بەخیر لۆ بکە ئینشاڵڵا خوا شیفای دەدا فەحسەکانشی خاوێن دەبن. ئەوە نییە فەحسی چ برام با قوربان دەبم.